بێگومان بڕگەی تەندروستیمان بۆ ئێوە ئامادە کردە، باس لە کاریگەری نەخۆشە ڤایرۆسیەکان دەکەین کە لە کۆئەندامی هەناسەدان، کە باس لە کۆئەندامی هەناسەدان ئەکەین یەکسەر قوڕگ و لوت و گوێ بە مێشکمان دێت. ئایا ئەم نەخۆشە ڤایرۆسانە کامانەن، ئاستەنگەکانی کامانەن، ڤایرۆسی کۆرۆنا تا چەند بە هۆکارە، چارەسەری هەیە یاخود ڕێنمایی هەیە کە بتواندرێت کەسەکان جێبەجێ بکەن؟ بۆ مەبەستە گفتوگۆی زیاتر بە میوانداری دکتۆرە باخان عومەر، پسپۆڕی نەخۆشیەکانی قوڕگ و لوت و گوێ. بەخێربێی دکتۆرە. زۆر سوپاس. جەژنیشت پیرۆز بێ. جەژنی ئێوەش و بینەرانیش پیرۆز بێ. زۆر سوپاس. باس لە کۆئەندامی هەناسەدان ئەکەین، قوڕگ و لوت و گوێمان بە مێشکایەت، ئەمانە چی بەیەکتری ئەبەستێتەوە؟ سەرەتا ئێمە گەر باسی کۆئەندامی هەناسە بکەین، کۆئەندامی هەناسە لە دوو بەش پێکهاتووە، بەشی سەرەوە و بەشی خوارەوە. بەشی سەرەوە کە پێڵێن upper respiratory tract پێکهاتووە لە لوت، لە قوڕگ، لە قوڕقوڕەگە لەگەڵ بەشی سەرەوەی بۆری هەناسە. لەم بەشانە پێکهاتووە. بەشی خوارەوەش بریتیە لە ڕێڕەوی خوارەوەی بۆری هەناسە لەگەڵ سییەکانە، ئەمە بەشی خوارەوەی. ئێمە گەر بێین باسی کۆئەندامی هەناسە بکەین، ئێمە لە کۆئەندامی هەناسە لە بەشی سەرەوەیە وەکو با بڵێین باسی لوت بکەین ئێمە لەگەڵ قوڕگە، ئەو کارانەی کە کۆئەندامی هەناسە ئەیکات بۆ مەسەن لە کاتی هەناسەدانە، یەکێک لەو شتانە پێویستە ئەو ئیشانەی کە با بڵێین لە لوتە ئەکرێت، دوو شتمان هەیە، دوو بەربەستمان هەیە با بڵێین، ئەو بەربەستانە چین کە ئەم بەربەستانە وا ئەکەن کە ئەو مادە زیانبەخشانەی لە ڕێگەی هەناسەدانەوە ئێمە هەڵی ئەمژین نەڕۆنە سییەکان و بۆری هەناسە و تاوەکو کاریگەری خراپ نەگەیەنن لەسەر تەندروستی کەسەکە. ئەو بەربەستانە یەکەم بەربەستی فیزیاییمان هەیە کە ئەویش بریتییە لە چی؟ بریتییە بۆ نموونە لە ناوپۆشی لووتە ئێمە چیمان هەیە؟ ئێمە cilia کانمان هەیە یاخۆ توانین پێ بڵێین کوڵکەکانمان هەیە لەسەر ناوپۆشی لووت، ئەم کوڵکانە وەکو شێوەی پەنجەوان لە کاتێکا ئیشیان چییە؟ ئیشیان گرتن و پاککردنەوەی لووتە، مەسەلەن ئەو مادە زیانبەخشانەی لە کاتی هەناسەدانە، ئێمە کاتێک کە هەناسە هەڵئەمژین بێگومان کۆمەڵێ مادەی زیانبەخشیش دەچێتە ناو لووتەوە، لە ڕێی ئەو کوڵکانەوە ئەگیرێن یاخود لووتەکە پاک ئەکاتەوە ناهێڵێ ئەو هەوایە بەو مادە زیانبەخشانەوە بڕوا بەرەو ڕێڕەوی سییەکان. یەکێکی تر لەو شتانەی کە هەمانە با بڵێین ئەو شلەیە کە لەناو لووتا دروست دەڕژێنرێت. ئەو شلەیەش دیسان مادەی دژە بەکتریا، دژە ڤایرۆسی تێدایە، هەروەها بێتە هۆی گرتنی ئەو ڤایرۆس و بەکتریانە نایەڵێ بەرەو ڕێڕەوی هەناسە بڕۆ. هەروەها ئەم مادەی cilia نە لە بەشی خوارەوەی بۆری سییەکانیشا هەر بە هەمان شێوە هەیە، واتە ئەم کوڵکانە کاتێک چی ئیشی ئەمانە ئەوەیە ئەگەر مادەیەکی زیان بەخشیش لە کاتی هەناسە ڕۆشتە بەشی خوارەوەی بۆری هەناسە و سییەکان، ئەمانە وردە وردە بەرەو ئاڕاستەی جوڵەیان بەرەو سەرەوە ئەبێت لە بەشی خوارەوەیە. بەرەو سەرەوە بێت تاوەکو بیهێنە قوڕقڕاگەوە بچێتە کۆئەندامی هەرس و جگەرە و لێوە فڕێ بدرێتە دەرەوە، واتە ئەم مادە زیانبەخشانە نەڕۆن بەرەو سییەکان. ئەمە کارەکانی. بەشێکی تر لە بەربەستەکان بێجگە لە بەربەستی فیزیایی با بڵێین بەرگری لەشمان هەیە لەو مەنتیقانە. ئێمە ئەزانین شانەی لیمفاویەکان، خانە لیمفاویەکانمان هەیە لەو هینانە وەکو گۆشتی زیادەی پشتی لوت وەکو لەوزەتێنەکان، ئەمانە کۆمەڵێ شانەی لیمفاوین کە تێیدا ئەمانیش هەڵدەستن بە دروستکردنی کۆمەڵێ دژەتەن کە وەکو بەرگریەکی لەشە دژی ئەو بەکتریا و ڤایرۆس و مادە زیانبەخشانەی کە ئەچنە ئەو ڕێڕەوە. بەڵێ ئەو دوو خاڵەی کە تۆ ئاماژەو پێ کرد لە قسەکانتا ئەمانە بە هۆکار دائەندرێن بۆی ئەو کەسە تووشی نەخۆشی ڤایرۆسی لە قوڕگ و لوت و گوێ بێت یاخود هۆکاری تر هەیە، هۆکاری دەرەکی هەیە؟ هۆکاری هۆکارەکانی تر ئێمە ئەم هۆکارانە بریتیە لە بەرگری لەش دژی ئەو ڤایرۆس و بەکتریان، بەڵام هەندێک جار سەرەڕای ئەمانەش کەسەکان هەر تووشی هەوکردنێکی ڤایرۆسی یا بەکتریای ئەبن. بۆچی؟ چونکە ئێمە ئەگەر باسی ڤایرۆس بکەین لە ئێستادا ڤایرۆس ئێمە زانین یەکێکە لەو شتانەی کە بەردەوام شکڵی خۆی ئەگۆڕێ، شێوەی خۆی ئەگۆڕێ، ڕەنگە هەندێک جار لە گۆڕانی شێوەکەی بەرگری لەش نەیناسێتەوە ئەم ڤایرۆس و بەکتریایە. ڕاستە بەرگری دروست بووە لەو ڕێڕەوەیە، بەڵام هەندێک جار لەوانەیە نەیناسێتەوە، شێوەکەی بگۆڕێ، هەندێک جار لەوانەیە شێوازێکی تازە بێت، هەندێک جار لەوانەیە ئەم بەکتریا ئەم ڤایرۆسە پرۆتینێک یاخود با بڵێین شێوازێک بۆ خۆی دروست بکات کە نەهێڵێ بەرگریەکە با بڵێین با بڵێین بەرگریەکە بیکوژێت یا لە ناوی بەرێت. هەندێک جار ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی کەمبوونی بەرگری لەش، یعنی بە شێوەیەک تەسیر لە کەسەکەن کەمبوونی بەرگری لەش واکە بەرگری لەش لاوازەکە ناهێڵێت تەسیر بکاتە سەر بەکتریا و ڤایرۆسەکە. بۆیە سەر ڕای ئەم بەربەستانەش هێشتا هەر نەخۆشیە ڤایرۆسیەکان یعنی معارضە بۆی کەسەکە تووشی ببێت. بەڵێ باس لەوە دەکرێت ڤایرۆس کە لە جەستەی مرۆڤدا یاخود ئەو ئەندامەی کە ڤایرۆسەکەی بۆ ئەچێت پێویستە سوڕی خۆی تەواو بکات، ئەمە تا چەند دروستە؟ دەکرێت ڤایرۆسی سوڕی خۆی تەواو بکات ئەو کاتە کەسەکە چارەسەر بکرێت؟ من باسی چارەسەریەکان ناکەم بەس باسی سوڕی ڤایرۆسەکە ئەکەم. سوڕی ڤایرۆسەکان بێگومان هەموو ڤایرۆسێک ئێمە ئەگەر باشی باسی ڕێڕەوی سەرەوەی هەناسە بکەین ئێمە نزیکی 200 ڤایرۆسمان هەیە لە جۆرە جیاوازەکان کە تووشی ئەم مەنتیقەیە ئەبن. ئەوەی کە هەیە هەموو ڤایرۆسێک وەکو باسمان کە هەموو ڤایرۆسێک سوڕی تایبەتی خۆی هەیە ئەم سوڕانە عادەتەن لە بەینی 5 ڕۆژ بۆ 7 ڕۆژ تا 10 ڕۆژ زۆربەیان لە ڕێڕەوی هەناسەدا سوڕەکانیانە بێ بۆیە زۆربەی کات لە کاتی تەواوبوونی سوڕەکانیانە لە زۆرترینی یا بڵێن بڵێین لە سەروو 90ەوەی ئەو کەسانی کە تووشی هەوکردنی ڤایرۆسی ئەبن لە کاتی تەواوبوونی سوڕەکە کەسەکە خۆی چاکە ئەبێتەوە. بەڵام بەشێکی کەمیان لەوانەیە هەندێک مەسەلەن ئاستەنگی تر ڕووبا لە دوای ئەوانەوە. پاش چەنێک چابێت یاخود بەپێی جۆری ڤایرۆسەکەیە؟ بەپێی جۆری ڤایرۆسەکان فەرقەکا بەڵام بە گشتی وەکو وتمان لە بەینی هەفتەیەک بۆ 10 ڕۆژ ڕەنگە بەڵێ ببێت. لە ڕێگەی پشکنینەوە ئەنجام ئەندرێت کە ئەم کەسە چ جۆرێکی ڤایرۆسی هەیە؟ بەڵێ ئەتوانی و زۆرترینیش نیشانە لە ڕێی نیشانەکانەوە لە ڕێی مەسەلەن بە پێی شوێنەکان یاخود جۆرترین باوترین جۆری ڤایرۆس بەسەن لەو شوێنانەیە بێ بۆ نمونە ئێستا لەم سەردەمەی ئێستا ئەزانین کە یەکێ لە ڤایرۆسە باوەکانی کە زۆر زۆر بڵاوە لە هەموو جیهاندا ڤایرۆسی کۆرۆنایە لەبەرئەوە یەکێک لەو زۆربەی کات ئەو نیشانانە ڕەبتەکەینەوە بە چی بەو ڤایرۆسانەی کە زۆر بڵاوە لەو کاتەیە یاخود ئەو ڤایرۆسانەی کە لەو ڕێڕەوایە زۆر زۆر common ە یا زۆر بەربڵاون. بەڵێ کەواتە دکتۆرە نیشانەکانی چین؟ نیشانەکانی ئەوانەی کە عادەتەن لە ڤایرۆسە توش ئەبن کەسەکان ئەگەر بێینە سەر باسی لوت و قوڕگ بکەین کەسەکە زیاتر لەو کاتانەیە هەست بە چیەکە هەست بە تایەکی کەم ئەکات هەست بە مەسەن هەستەکە لوتی گیراوە ئاوساوە قورسی هەناسەدانی هەیە لە ڕێگەی لوتەکانەوە یا لوتگیرانی هەیە ڕەنگە هەندێک جار دروستبوونی ئاو تەڕی لوت دروست بکات یەکێکی تر لەو شتانە لەوانەیە کەسەکە مەسەلەن هەستی بۆنکردنی کەم ببێتەوە یاخود هەستی بۆنکردن و تامکردنی نەمێنێت یەکێکی تر لەو شتانە کەسەکە هەستەکە قوڕگی ئێشێت تا ئەو کاتەیە گاتە مەسەلەن هەئاوسانی لەوزەتێنەکانی گۆشتە زیادەکەی ئاوسانی لیمفەگرێکانی کە لە ملدا هەیە، کۆکە یەکێکی ترە لەو نیشانانەی کە هەیە، نیشانەکانی تریش کە گشتی لە کەسەکە هەستەکە لاوازە، هەستەکە مەسەن لەشی قورسە، هەستەکە ئازاری لەشی هەیە، سەرئێشەی هەیە، ئەمانەی هۆکارەکانی. بەڵێ ئەو نیشانانەی کە ئاماژەو پێ کرد هەر نەخۆشێک یاخود هەر کەسێک ئەم نیشانانەی لێ دەرکەوت پێویستە ڕاستەوخۆ سەردانی پزیشک بکا یاخود لە چ کاتێکدا بە زەروری و هەروەها بە گرنگی دادەدرێ ئەم کەسە سەردانی نەخۆشخانە بکا؟ بەڵێ ئەویش بێگومان خۆی هۆکار هەیە بۆ سەردانی کردنی پزیشک یان نەخۆشخانەکان، ئێمە ئەو ڕێنمایانەی کە دایمەن بە نەخۆشەکانمان ئەڵێین، نەخۆش پێویستە لەو کاتانەی کە ئەم نیشانانەی هەیە، ئەگەر نیشانەکان نیشانەی سەرەتای بوو مەسەلەن چەند ڕۆژێک بوو هەیبوو ئاساییە ئەتوانێ لەو کاتانە باشترین شت ئیسراحەت و مەسەلەن لە ماڵەوە بێ کەسەکە ئیسراحەت بێ ئاو و خواردنی زۆر و وەربگرێت، ئەگەر ئازاری هەبوو ئەتوانی دژە دەرمانی دژە ئازار بەکاربێنێت بۆ کەمکردنەوەی ئازار و ئەو کەمە تایەی کە هەیەتی لەمانە، بەڵام هەندێک حاڵەتمان هەیە کەسەکان باشترە لەو کاتانە سەردانی نەخۆشخانە بکەن، بۆ نموونە ئەگەر کەسێک لە ماوەی هەفتەیەک 10 ڕۆژە هەستی کرد بەرەو چاکبوون نەڕۆژ یان نیشانەکانی زیاتری کرد ئەمە باشترە کە سەردان بکات، چونکە هەندێک جار لە با بڵێین نەخۆشیەکە لە نەخۆشی ڤایرۆسی دەرئەچێت. یاخود هەم تووشی هەوکردنی بەکتریاییش ئەبێ کەسەکە یاخود هەندێک جار زیانەکانی بەکتریا دەرەکەون بۆیە کەسەکە لەوانەیە ڕەنگە هەستکا دوای فترەیەکی زۆر باش نەبێت یاخود نیشانەکانی بەرەو خراپتر ئەبن ڕۆژ بە ڕۆژ ئەمە یەکێک لەوان یەکێک لەوانە ئەو کەسانی کە کەسانی بە ساڵاچوو تەمەنیان هەیە ئەو کەسانی کە نەخۆشی درێژخایەنیان هەیە یان ئەو کەسانی کە بەرگری لەشیان زۆر لاوازە لەو کاتانە لە کاتی هەوکردن و توشبوونی نەخۆشیە ڤایرۆسیەکانە. باشترە کە سەردانی پزیشک بکەن و بۆ وەرگرتنی چارەسەر. واتە ئەوانەی تەمەنیان لە سەرەوە یاخود ئەوانەی کە نەخۆشە درێژخایەنەکانیان هەیە ئەگەری هەیە زیاتر تووشی ئەم نەخۆشە ڤایرۆسانە بن؟ ئەگەریان هەیە هەم زیاتر تووش بن هەم ڕەنگە لەوانەیە ئاستەنگەکان یا زیانەکان زیاتر دەربکەوێت وەک لەوەی کەسێکی مەسەن کەسێکی گەنجە کەسێکی با بڵێین تەندروستە تووشی بەر مەسەن تووشی نەخۆشی ڤایرۆسیەکە بێ لەوانەیە نەخۆشیەکە بە ئاسانی تێبپەڕێنێ بەبێ نیشانەکانی کەمن بەبێ و لە ماوەی چەند ڕۆژێکا و چاک بێتەوە، بەڵام ئەگەر کەسەکە هەستی بە چاکبوونەوە نەکرد لە ماوەی چەند ڕۆژێکا و هەستی کرد نیشانەکانی بەرەو خراپتر ئەڕۆن یاخود کەسێکی بەتەمەن بوو یا هەستی کرد بۆ نموونە توندی هەناسەدانی زیاد ئەکات هەستی کرد سەرئێشەی زۆر زیا ئەکات مەسەلەن ئازاری لەشی زیا ئەکات تا ڕێژەی تا بەرز زیاتر بەرز دەبێتەوە لەم کاتانەیە باشترە کە سەردان بکەن. دکتۆر سووربوونەوەی تایە بەشێک باس لەوەکەن چاو سوور ئەبێتەوە یاخود دەموچاوی ئەو کەشە ئەو کەسە پلەی گەرمی بەرز ئەبێتەوە سوور ئەبێتەوە ئەمانە دروستن؟ بەڵێ بەڵام بە گشتی لە هەوکردنە ڤایرۆسەکانا تا دروست ئەبێ بەڵام بە ڕێژەیەکی زۆر نا بەڵام سوور سوور بوونەوەش بەڵێ لە کاتی هەوکردنی ڤایرۆسیا توش ئەبێت و هەم لە کاتی دروست بوونی با بڵێین هەستیاریشە هەم. دروست ئەبێت. واتە توانین هەستیاریش ببەستینەوە بە نەخۆشە ڤایرۆسەکان پێکەوە وابەستە بکرێ؟ نەخێر ئەوان دوو شتی جیاوازن هەستیاری هەستیاری کەسەکەیە هەم بۆ مەسەلەن ڤایرۆس و بەکتریا و ئەو کەڕوانەی کە ئەچنە ناو لەشەوە هەم بۆ شتەکانی تری کە لە environment یا لە ژینگەیا هەیە. بەڵێ ڕەوشی کەشوهەوا تا چەند دەوری هەیە لە تووشبوون ئەو کەسە بە نەخۆشە ڤایرۆسیەکان لە قوڕگ و لوت و گوێ؟ بێگومان کەش و هەوا دەوری هەیە، نەخۆشیە ڤایرۆسیەکان بە تایبەتی لە ڕێڕەوی هەناسە زۆرترینی کاتەکانی کە توش ئەبن کەسەکان لە زستانایە لە وەرزە ساردەکانە چونکە عادەتەن ئەو ڤایرۆسانەی کە لەم مەنتیقەیە هەیە زیاتر پێویستیان بە پلەیەکی گەرمای نزم هەیە پلەیەکی گەرمای کەم هەیە تاوەکو تیایا بژین و active ببنەوە و بتوانن گەشە بکەن ئەم ڤایرۆسانە بۆیە ئەگەر دیقەت بەین هەوکردنە ڤایرۆسیەکان لە ڕێڕەوی هەناسەدا زیاتر لە کاتە ساردەکانا، لە جەوی زستانا، لە جەوی پاییزا، لەم کاتانەیا زۆرترن. یەکێکی تر لەو شتانەی کە هەمانە کە بێتە هۆی زیاتر هۆکارە بۆ بڵاوبوونەوەی ڤایرۆسەکان contact ی زۆر واتە بەرکەوتنی زۆر. بۆ نموونە لە کاتی کردنەوەی مەکتەب و یاخود لە کاتی کردنەوەی خوێندنگا و ڕەوزە و دایەنگەکانا ئەمانە ئێمە زانین ڕێژەیەکی زۆر مناڵان تێکەڵ ئەبن لە ناو یەکا. واتە ئەگەر بۆ نمونە لە ژوورێکا دە مناڵ پانزە مناڵی تێدا بێ کاتێک کە یەکێکیان دوانیان تووشی التهابێکی یا هەوکردنێکی ڤایرۆسی ئەبن ئەم هەوکردنە زۆر بە ئاسانی بۆ ئەوانی تر بڵاو ئەبێتەوە ئەمانە یەکێکی ترن لە هۆکارەکان لە کاتی بەرکەوتن لە شوێنە قەرەباڵغیەکانە یا ئەتوانین بڵێین لە بۆنەکانە کە بەرکەوتنی زۆر ئەبێت لەم شتانەیە لە کاتی مەسەلەن کەسەکان پابەند نەبوون بە ڕێکارە خۆپارێزییەکانەوە، وەکو بۆ نموونە کەسێک لە شوێنە قەرەباڵغییەکانە یان لە شوێنێکایە زانێ کە بەرکەوتنی هەیە لەگەڵ ئەو کەسانە یان نەشتنی مەسەن شتنی دەست دەستی ناشوات با بڵێین هەر ئەو دەستە لەوانەیە بەر دەموچاوی بکەوێ بەر چاوی بەر لووتی ئەمانە ئەبنە هۆی چی؟ ئەبنە هۆی بڵاوبوونەوەی ڤایرۆسەکە. واتە ئەو ڤایرۆسەی کە ئەم کەسە هەیەتی دەتواندرێ بوترێ بە ئاسانترین گوازراوە دادەندرێت؟ ڕێگەی، بەڵێ لە ڕێڕەوی هەناسەیە هەوکردنە ڤایرۆسەکان زۆر زوو ئەتوانرێ بگوازرێنەوە. بەڵێ. باسمان لە تەمەن کرد زیاتر ئەوانەی لە تەمەنیان لاڵکشاندایە و تەمەنیان بەرەو سەروەیە ئەگەری هەیە زیاتر توش بن ئەی لە ڕووی ڕەگەزەوە ئایا پیاوان یاخود خانمان توش دەبن یا هیچ جیاوازیەکیان نییە؟ جیاوازیەکی وا نییە لە تەمەنا بۆ توشبوونی هەوکردنی ڤایرۆسیەکان. بەڵێ لەگەڵ ئەوەدا ئەو ئاستەنگ و بەربەستان و هەروەها ئەو ئاڵۆزیانەی کە توشی هەوکردنی ڤایرۆسی دەبێت چییە؟ ئەو کەسانەی کە توشی هەوکردنی ڤایرۆسی ئەبن ئێمە وەکو باسمان کرد وتمان زیاتر لە ساڵانەوەی ئەو کەسانەی کە توشی هەوکردنی ڤایرۆسی ئەبن وردە وردە بەرەو چاکبوونەوە ئەڕۆن وردە وردە باش ئەبن بە بەکارهێنانی مەسەلەن بەس خۆپارێزی بێ ئیسراحەت کردنە ماندوو نەبوونی زۆرە ئەمانە باش ئەبن بەڵام سەرەڕای ئەمانەش هێشتا هەندێکیان هەر کۆمەڵێک زیان زیانیان لێ ئەکەوێتەوە ئێمە گەر باسی ڕێڕەوی بەشی سەرەوەی قوڕگ و لوت و گوێ بکەین ئەو زیاتر ئەو ئاستەنگانەی کە دروست ئەبێ لە کاتی با بڵێین هەوکردنی ڤایرۆسیە یەکێک لەو ئاستەنگانە مەسەلەن هەوکردنی گوێچکەکانە. ئەمیش گواستنەوەی ئەو ڤایرۆسەیە، ئەو هەوکردنەیە لە ڕێی قەناتی ئۆستاکیەوە کە قەناتێکە لە بەینی لوت و گوێچکەدا بۆ ئاڵوگۆڕکردنی هەوایە لە گوێچکەی ناوەڕاستە، ڕەنگە لەم ڕێگایەوە بگوازرێتەوە بۆ گوێچکەکە و بێتە هۆی هەوکردنی گوێچکەی ناوەڕاست، یاخود ڕەنگە لە ڕێگەی خوێنەوە ڤایرۆسەکە بڵاوبێتەوە بچێتە گوێچکەی ناوەڕاستەوە. ئەمە ئەگەر بە گشتی باسی گوێچکە بکەین. ئەگەر بێین باسی لوت بکەین، ئەو ئاستەنگانەی کە لە لووتا ڕۆیە ڕەنگە کەسەکە وەکو باسمان کرد لەوانەیە ببێتە هۆی لووتگیران، ببێتە هۆی هەوکردنی جیوبەکان تیایاندا، ببێتە هۆی لەدەستدانی هەستی بۆنکردن، لە قوڕگیشا ڕەنگە ببێتە هۆی دروستبوونی کۆکە، هەوکردنی لەوزەتێنەکان، با بڵێین قوتدانیان ناڕەحەت ئەکات، کەسەکان ئازاریان ئەبێ لە کاتی قوتدانا بەم شێوەیە. بەڵێ ئەوانەی کە ڕەبۆیان هەیە ئەگەر یە زیاتر تووش ببن؟ ئەگەریان هەیە زیاتر ئاستەنگیەکانیان تیا دەرکەوێت بەڵێ ڕەنگە کێشەی مەسە هەناسەدانیان بۆ دروست کات و قورستر بیگرن لە کەسێکی تر. لە قسەکانی تردا ئاماژە بۆ کرد زیاتر لە وەرزە ساردەکان ئەگەری هەیە ئەم کەسە زیاتر توش بێت و ڤایرۆسەکە زیاتر تەشەناسەنێ ئەمە بۆ هەر جۆرێکی ڤایرۆس دروستە کە ئەم کەسە تووشی بێت لە قوڕگ و لوت و گوێ؟ زۆرترینی ئەو ڤایرۆسانەی کە بەڵێ لە قوڕگ و لوت و گوێ هەیە لە پلە نزمەکانە گەشە ئەکەن زیاتر بڵاو ئەبنەوە. ئەو کەسەی کە تووشی ڤایرۆسەکە بێت ئەگەری هەیە دووبارە سەر هەڵباتەوە لە جەستەی ئەو کەسە دوای ئەوەی کە چارەسەر وەرەگرێت و بە تەواوی چارەسەرە بێ. بێگومان وەکو ئێمە ئەو پەتای کە ساڵانە هەیە مەسەلەن زۆرترین لە پایز و زستانە ئەگەری هەیە چونکە بۆچی ئەم کەسانە توش ئەبنەوە ئەم ڤایرۆسان توش ئەبن بەڵام وەکو یەکەم جار نیە ئەگەر هاتوو ڤایرۆسەکە شێوە و شکڵی خۆی نەگۆڕی لەشی ئەم کەسە بەرگری دروست ئەکا بەرامبەر بە ڤایرۆس بەڵام چانسی ئەوەی هەیە کە جارێکی تر و دوو جاری تر و سێ جاری تر توشی ئەم ڤایرۆسە ببێ. بەتایبەتی لەو کاتانەیە کە ڤایرۆسەکە شێوەی خۆی ئەگۆڕێت، بەرگری لەش لەوانەیە ئەم جۆرە تازەی نەناسێتەوە و کاتە کەسەکە. توش ئەبێت و هەمان لەوانەیە نیشانەکانی پێشتر و بگرە هەندێ جار قورستریش بیتن. ئێمە کە هەر باس لە نەخۆشییەک ئەکەین دەوترێت جۆرە خواردنێک یاخود جۆرە میوەیەک بەسوودە بۆ ئەم نەخۆشییە. من ئەمەوێ بزانم بۆ کۆئەندامی هەناسەدان دەوترێت میوەی کیوی بەسوودە بۆی، ئەمە دروستە؟ بەڵێ ڕەنگە لە ڕێگەی ئەوەی کە مەسەلەن زیاتر ئەو میوەهاتانەی کە ڤایتامین سیان تێدایە مادەی زینکیان تێدایە ئەمانە بۆ بەرگری لەشە یعنی بڵێ خاص بۆ ئەو ڕێڕۆ بڵێ بۆ ئەو باشە بێت زیاتر ئەمانە بەرگری لەش بەهێزتر ئەکەن وا ئەکەن مەسەلەن بەرگرەکە دژی ڤایرۆسەکە یا بەکتریاکە بوەستێتەوە و چالاکتر هەروەها وەرگرتنی ئاو ڕێژێکی زۆر لە ئاو شلەمەنیەکان ئەمەش دیسان هۆکارێکی باشە کە ئەو کەسانە یعنی با بڵێین ئەو کەسانە شلەمەنیکی زۆر بخۆن لە کاتی توشبوون بە ڤایرۆسەکە. باست لە هەوکردنی بەکتریای کرد ئەگەر یەم کەسە توش بێت لەگەڵ ڤایرۆسەکەدا ئەمە نیشانەکان لەم کەسە چڕتر ئەبێتەوە کە ئەگەر بێت و کەسەکە توشی هەردووکی ببێ؟ بەڵێ بێگومان خۆی ئێمە گەر باسی بکەین زۆربەی ئەو هەوکردنانەی کە لە ڕێڕەی قوڕگ و لوت و گوێ ڕووئەیە زۆرترینیان ڤایرۆسین با بڵێین ئەتوانین بڵێین لە سانەوەیان ڤایرۆسین بەڵام هێشتا لەگەڵ ئەوەشا بەشێکیان بە ڤایرۆسەوە ناوەستێ ڕەنگە تووشی هەوکردنی بەکتریایش بن ئەو کاتە نیشانەکانی قورستر ئەبێت و پێویستی بە چارەسەری پزیشکی ئەبێت. بەڵێ نیشانەکانی چین ئەگەر وەکو جیاوازیەک بکرێت یاخود هەمان هاوشێوەی نیشانەکانی پێشووە؟ هەمان هاوشێوەی نیشانەکانی پێشوو بەڵام زیاتر بۆ نمونە کەسەکە ئەگەر پێشتر تایەکی کەمی هەبوو ئێستا هەستەکات تای زیاتر ئەبێت بۆ نمونە بۆ نمونە لەوانەیە لیمفە گرێکان لە ملا زیاتر گەورە ببن. لەوانەیە کەسەکە نیشانەکانی قورستر بێ مەسەن وەکو کۆکەیەکی زیاتری هەبێ هەست بە بێهێزی و لاوازیەکی زیاتر بکات لەو کاتانەیە مەسەن لەوانەیە هەوکردنی بەکتریای لە گوێچکەکە لە لوتا توش بێ بێتە هۆی دروستکردنی ئازارێکی زۆر ئازارەکە زیاتر بکات. بەڵێ چارەسەرەکانیش جیاوازی بەخۆیەوە بینێت ئەگەر بێت و کەسێک توش هەردووکی بێت یاخود تەنها نەخۆشی ڤایرۆسی هەبێ. بێگومان ئەگەر ڤایرۆسی وەکو وتمان زیاتر با بڵێین عیلاجەکان یا چارەسەرەکان چارەسەری کاتین ئەکرێن بەڵام کە گەیشتەوەی کە بوو بە هەوکردنی بەکتریایی پێویستە ئەو کاتە دژە بەکتریاش بەکاربێن واتە ئەنتیبایۆتیک بەکاربێنێ بۆ ئەو کەسانە بۆ ئەوەی کۆنترۆڵی ئەو بەکتریا بکە و تەشەنە نەکات زیاتر. بەڵێ چارەسەری کاتی مەبەستت چۆناییە واتە ئەو کەسە بۆ مدەیەک تەواو نەجاتی بێت لەم ڤایرۆسە یاخود چۆن؟ نا مەبەستمان ئەوە بوو یەعنی بۆ نمونە ئەو فەترەی کە ئێمە وەکو لە پێشترا باسمان کرد وتمان ڤایرۆس بە cycle ێکی خۆی ئەڕوا هەتاوەکو ئەو کاتەی ئەم cycle ەی دەرەکەی کەسەکە بۆ نمونە کە هەست بە تایەکی کەمە کە هەست بە لەش ئێشاکە توانێ دەرمانێک بۆ ئازارەکەی بەکار بێنێ بۆ کەمکردنەوەی تاکەی بەکاری بێنێ شلەمەنیەکان زۆر بخوا ئیسراحەت بکا ماندووبوونی زۆر نەکات ئەمانەیە چارەسەرەکاتەکان. ئەو هەوکردنی بەکتریای کە ئاماژەو پێکرد وەکو ڤایرۆسەکە ئەویش سوڕی خۆی تەواو دەکات؟ یاخود تەنها ئەمە تایبەتە بە ڤایرۆس ڤایرۆس لە سوڕی خۆی ڤایرۆس سوڕی خۆی تەواو کە بەکتریاش با بڵێین ئەو بەکتریا ئێمە مادەی دژە بەکتریا بەکارێنین واتە ئەنتیبایۆتیک بەکارێنین ئەمیش بەپێی بەکتریاکان با بڵێین کۆرسی تایبەتی خۆی هەیە بەکارێن زیاتر لە ڕێڕەوی هەناسەکانە کۆرسەکان لە ماوەی 10 ڕۆژ بۆ 14 ڕۆژە بەکارهێنرێت زۆرترینیان سوود لە چارەسەرەکان وەردەگرن. کەواتە دکتۆرە چارەسەرەکان چین بۆ نەخۆشە ڤایرۆسەکان؟ چارەسەرەکان ئەوانە بوو کە باسمان کرد ئەگەر هاتوو مەسەلەن کێشەکانی زیاتر بوو یاخۆ بوو بە هەوکردنی بەکتریا ئەو کاتە بەپێی جۆری بەکتریاکە و بەپێی ڕێڕەوەکە بەپێی نیشانەکان چارەسەر ئەکرێت. تەنها لە ڕێگەی کیمیاییەوە چارەسەر ئەکرێت یاخود چارەسەری تر هەیە دەرمانە یان ڤیتامینی دەدرێتێ؟ بەڵێ ئەو کاتانە ئەتوانی مەسەن بە وەرگرتنی ڤیتامینەکانیش بێجگە لە چارەسەری کیمیایەکان وەکو باسم کرد مەسەلەن rest ە واتە ئیسراحەت کردن پشوودانێکی زۆر وەرگرتنی ئاو خوا شلەمەنیەکان وەرگرتنی ڤیتامینەکان ئەمانەش بۆ هەمان شت بۆ بەهێزکردنی بەرگری لەشە بەرامبەر بۆ ڤایرۆس یا بەکتریای کە چێتە واتە تەنها لە ڕێگەی دەرمانەکان و هەروەها کیمیایەکان ئەتوانرێ ئەو کەسە چارەسەر بکرێت وایە؟ لەو ڕێگانی تریشەوە یعنی کیمیای مەرج نیە هەموو جارێ کیمیایەکان بەڵام کە گەیشتە هەوکردنی بەکتریایی بەڵێ پێویستە چارەسەری کیمیاییش بەکاربێت. لەگەڵ ئەوەدا دکتۆرە ئەمێت بزانم ڕێنمایی و چیە بۆی کەسێک بتوانێت لە شوێنی خۆی خۆپارێزیە بکات تووشی نەخۆشە ڤایرۆسەکان نەبێت یاخود لێی بەدوور بێ. بەڵێ وەکو ڕێنماییەکان ئێمە وەکو باسم کرد نەخۆشیە ڤایرۆسیەکان زۆرترین لە ڕێی contact ی زۆر یا بەرکەوتنی زۆر و ئەم نەخۆشیە ڤایرۆسیانە بڵاو ئەبنەوە بۆیە باشترین شت لە ئێستاە بە تایبەتی لەم سەردەمای کە نەخۆشی کۆرۆنا بەربڵاوە و نەخۆشی ڤایرۆسەکانی تریش بەڵام زۆرترینی ڕۆژگار کە ئێستا هەیە نەخۆشی ڤایرۆسی کۆرۆنایە کەمترین بەرکەوتن هەبێ لە نێوان کەسەکانە کەمترین بەرکەوتن هەبێ دوورکەوتنەوە لە شوێنە قەرەباڵغیەکان دوورکەوتنەوە لەو کەسانی کە هەستەکەی نیشانەکانیان تێدایە کە نەخۆشیەکەی تێدایە چونکە ئەو کەسانی کە نیشانەکانیان هەیە زۆر ئاسانتر ئەتوانن نەخۆشیەکە بگوازنەوە. دوورکەوتنەوەی بەکارهێنانی ڤاکسین وەکو لە ئێستایا هەیە مەسەن بۆ بۆ نمونە گەر باسی کۆرۆنا بکەین بەکارهێنانی ڤاکسینەکە ئەمیش دیسان وەکو وەکو protection ێکی تر یا وەکو خۆپارێزیکی تر وایە دژی ڤایرۆسەکە کە هەیە شتنی پاک پاک و خاوێنی ڕاگرتن مەسەلەن شتنی دەست دەستەکان لە کاتێکا لەو شوێنانەیە کە contact لەگەڵ ئەو کەسانە هەیە کە هەوکردنی ڤایرۆسیان هەیە بەرنەکەوت یعنی هەتا بتوانین دەستمان بەردەم و چاو و مەسەن چاو و دەم و چاو و دەم و لوت نەکەوێت بۆی نەبێتە هۆی بڵاوکردنەوەی ڤایرۆسەکە. یەکێ شتێکی تریش هەیە لەوانەیە ئەڵێ دایمەن هەوڵ بە ئەگەر لە شوێنێکا بووی هەستت کرد هەوکردنی ڤایرۆسی تیایە مەسەن پێویستت کرد دەست بەر دەم و چاو بکەوێ هەوڵ بە زیاتر ئەو دەستەیان بەکاربێنە کە بە مەسەن بەکاری نایەنی لە شتەکانە یانی دەستە dominant ەکە نەبێ واتە ئەگەر کەسێک خۆی ڕاستە بێ باشترە دەستی چەپ لەوانە بەکار بۆچی چونکە لە ئیشەکانی کە ئیکا یانی مێشکی وا ڕاهاتوو کە زیاتر دەستی ڕاست بەکار بێنێ کەواتە زۆرترین بەرکەوتن لەگەڵ دەستی ڕاستە ئەبێ لەبەرئەوە ئەگەر کەمترین بەرکەوتنی ڤایرۆسەکە لە دەستی چەپە ئەبێت بۆ نموونە ئەو کاتە ئەگەر ئەوانە بەکاربێن لەوانەیە کەمترین چانسی بڵاوبوونەوەی بێت. هەروەها لە خوێندنگە و دایەنگەکانە ئێمە ئەزانین ئەوانەش یەکێکی ترن لە هۆکاری بڵاوبوونەوەی ڤایرۆسەکان. ئەوانیش هەم بەهۆی دوورکەوتنەوە دوورکەوتنەوە لە یەکتر، پابەندبوون بە ڕێنمایە تەندروستیەکانەوە، لە کاتێکا مەسەلەن ئەگەر مناڵێک لە خوێندنگەکان یا دایەنگەکانە هەستەکەی کە نیشانەکانی ڤایرۆسی تێدایە بە تایبەتی لە ئێستەشە کە ڤایرۆسی کۆرۆنا هەیە باشترێ کە ئەو مناڵە بنێرێتە ماڵەوە ئیسراحەت بکات چارەسەر وەرگرێ و تێکەڵی مناڵەکانی تر یا خوێندکارەکانی تر نەکرێت تاوەکو نەبێتە هۆی بڵاوبوونەوە بۆ ئەوانی تریش. گەر بێت و کەسێک تووشی ئەم نەخۆشە ڤایرۆسیە بووبێت بەڵام لە ڕێگەی دەست لێدان یاخود بەرکەوتنی نەبێت لەگەڵ کەسەکە بەکارهێنانی شتی یەکتر ئەبێتە هۆی گواستنەوەی ئەم نەخۆشە ڤایرۆسە بۆ کەسە پەرداخێک بێ یاخود خاوڵی یەکتر یاخود شتێکی تر بێ بەکاری بێنێ؟ بەڵێ بێگومان چونکە ئەم ڤایرۆسە لە ڕێگەی هەناسەدانەوە لە ڕێگەی لیکەکانەوە ئەبێتە هۆی گواستنەوە بڵاوبوونەوە بۆیە بەکارهێنانی پەرداخ، کەوچک یا قاپی کەسی تووشبوو ئەبنە هۆکار بۆ بڵاوبوونەوە. ئەمە دوا پرسیارم بکەم سەبارەت بە بەکارهێنانی multivitamin بەشێکی زۆر لە هاوڵاتیان ڕۆژانە multivitamin بەکارێنن ئەمانە بۆ ئەو نەخۆشە ڤایرۆسانە تەندروستە یاخود هەر خۆی دروستە ڕۆژانە multivitamin بەکاربێت؟ ئەوەش بە پێی کەسەکان فەرق ئەکات بۆ نمونە ئەگەر هاتوو کەسەکە مەسەلەن خۆی کەسێکی گەنجە هیچ نەخۆشیەکی درێژخایەنی نییە خواردنی باشە مەسەلەن وەرگرتنی سەوزە و میوەکانی لە ڕۆژەکە بە باشی وەرئەگرێت با بڵێین وەرزش ئەکات پێی ئەم کەسانە ڕەنگە تا حەدێک پێویستیان بەوە نەبێت کە لە ڕێگەی حەپەوە یا لە ڕێگەی دەرمانەوە multivitamin وەربگرن ئەتوان لە ڕێگەی ئەو خواردنانەی کە هەیانە ئەو ڤیتامینانە بەشێکی زۆریان ئەتوانێت پێویستیەکانی لەش پڕ بکاتەوە بەڵام هەندێک کەس هەیە لەوانەی کە بۆ نمونە کەم کەم خۆ مەسەن خواردنیان کەمە شەهیەیان نییە یاخود خۆیان بەرگری لەشیان لاوازە نەخۆشی درێژخایەنیان هەیە یاخود لە کاتی توشبوونی کۆمەڵێک هەوکردنەکانە کە بەرگری لەش کەمەکاتەوە ئاسایی ئەو کەسانە ئەتوانن بەکاری بێنن. بەڵێ زۆر سپاس بۆ دکتۆرە باخان عومەر پسپۆڕی نەخۆشیەکانی قوڕگ و لوت و گوێ سپاس بۆ زانیارەکانت. زۆر سپاس بۆ تۆش زۆر سپاس. وچانێک وەرەگرین و ئەگەڕێینەوە.